پرۆسەکە لە سنووری ئیدارە سەربەخۆی سۆران هەروەکو پلانمان بۆ دانابوو زۆر بە باشی بەڕێوەچوو. لە 16 بۆ 19 کە فۆرمی خێزان بوو، دەتوانم بڵێم سەتا سەتی هەموو خێزانەکان تومار کراون، تاک بە تاکی خێزان. ئێستاش کە قەدەغەی هاتوچووە لە 20 بۆ 21، ئەمە تاکید لەو زانیاریانە دەکەینەوە. هەموو ئەو مەعلوماتانەی لە ڕۆژی 16 بۆ 19 تۆمار کراون، بژمێرەکان سەردانی خێزانەکان دەکەن، تاکید دەکەنەوە کەوا ئەو زانیارانە پشتڕاست دەکەنەوە، ئەوجا دەنێردرێت بۆ داتا سەنتەری بەغدا. لە هەموو ئیدارەی سەربەخۆی سۆران 1180 بژمێرمان هەیە و 550 بەڕێوبەر و چاودێر چاودێری دەکرێت. گرفتی تەکنیکی حتمما هەموو لە ڕێگەی تابلێتەوە بەڕێوە دەچێت، گرفتی تەکنیکیش هەر دەبێت، بەڵام هەر بە زووی لەلایەن تیمی ئایتی بەڕێوبەراتیمان بە زووی ئەو گرفتانە چارەسەر دەکرێت. ئەو شوێنانەی سەرژمێری تێدا ناکرێت زیاتر گوندەکانن لە سنوورەکان، ئەوانە کەوا لە دەرەوەی هێزی ئەمنی هەرێمی کوردستانن، دەتوانین بڵێن لەژێر دەسەڵاتی هێزی پەکەکەدانە، کەوا بە هیچ شێوەیەک تیمەکانمان ناتوانن سەردانی ئەو شوێنانە بکەن. ئەوانە بە دوو ڕێگە، هەندێکیان هاتوونە ئەو شار و شارۆچکانەی نزیک ئەو گوندانە خۆیان تومار دەکەن، ئەوانەی دەمینن بە فۆرمێکی تایبەت بە حەملە ئەوانەش تومار دەکرێن. بە هیچ شێوەیەک مافیان نافەوتێت. لە هەموو عێراقیش لە هەموو هەرێمی کوردستان ئەو کێشە هەیە، ئەوانە هەمویان بە فۆرمێکی تایبەت تومار دەکەن. تا ئێستا تیمەکان وەکو پێم گوتن ناتوانن سەردان بکەن بە فۆرمێکی تایبەت، میکانزمەکە لە دوای سەرژمێری ئەویش دیاری دەکرێت، دوای ئەو پرۆسە کۆتایی بێت ئەویش دەست پێ دەکرێت.